ئەوەی جێگەی دڵخۆشییە، چەند ڕۆژێکە هەواڵێکی زۆر گرنگ لەناو میدیا و لەناو ڕۆژنامەکان، لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵاو بۆتەوە و زۆربەی کەسانی ئەکادیمی و ڕۆشنبیر و دکتۆرە بەڕێزەکانیش بە خۆشحاڵیەوە ئەم هەواڵە ئەگرنە ئەستۆی خۆیان و ئەرکەکەی خۆیان هەستەکەن بە زیایە نەڕۆشتووە. ئەوەی جێگەی دڵخۆشییە زانست و ڕۆشنبیری لەم شارەیا هەمیشە لە پەرەسەندنایە. زانکۆی سلێمانی ناوەندێکی ئەکادیمییە بۆ پێگەیاندنی سەدەها خوێندکار ساڵانە کە بە شێوەیەکی ئەکادمی لە هەموو بوارە جیاوازەکانا گرنگی بە لایەنەکانی تر و چەمکەکانی تر بن. زانکۆی سلێمانی لەسەر ئاستی هەرێمی کوردستان ئەمساڵ پلەی یەکەمی بەدەستهێناوە لەناو زانکۆکانا و بە خۆشحاڵیەوە لەسەر ئاستی عێراقیش پلەی سێیەمی بەدەستهێناوە. کەواتە ئێمە ئەمڕۆ گفتوگۆکانمان زیاتر چڕەکەینەوە لەسەر ئەوەی ئەم پێوەرانە چین کە زانکۆی سلێمانی پێی هەڵەسەنگێ و ئایا ئەم دەزگایەی کە کار لەسەر ئەم بابەتە ئەکات ئەم دەزگایە ئەگەڕێتەوە بۆ وڵاتی ئیسپانیا و لە شاری مەدریدە و و 126 سەنتەری هەیە لە ئەوروپا و لە ناو ئیسپانیایە چۆن کارەکرێت و و ئەو کەسانەی کە لەویایە کار ئەکەن چۆن لەسەر چ بنەمایەک ئەم هەڵسەنگاندنە ئەکەن. بێگومان ئەوەی کە زۆر گرنگە باسی توێژینەوە وەرگرتن و توێژینەوە دروستکردن ئەکرێ. چەندین کەسانی ئەکادیمیمان هەیە لە ناو زانکۆی سلێمانیا کە کار لەسەر ئەم بابەتە ئەکەن. ئەوەشی کە خاڵێکی زۆر گرنگە و سەرۆکی زانکۆش ئاماژەی پێیا دکتۆر کۆسار ئەوەیە کە ئەم توێژینەوانە کە ئەکرێ ئایا ئەمێنێتەوە و دواتر وەکو سەرچاوەیەکی زانستی سوودی لێ بمرێن و خوێندکار بەکاری بێنێت و کەسانی کە پێویستیانە ئەمە بابەتە گرنگەکەیە ئێمە زیاتر لەسەر ئەم بابەتە قساکەین کە ئەمڕۆ دکتۆر کاوە عەبدوڵا بەڕێزیان یاریدەدەری سەرۆکی زانکۆن بۆ کاروباری زانستی بەڕێزیان لە ستۆدیۆ ئامادەیە کۆمەڵێ گفتوگۆی جیاوازترەکەین و کۆمەڵێ وەڵامیش لە وەرەگرین دکتۆر زۆر بەخێر بێی بەیانی زۆر باش. زۆر سوپاس بەخێر بێی. بەخێر بێی. سوپاس بۆ ئێوەی بەڕێز و سوپاس بۆ میوانداریتان و من پێش هەموو شتێکەوە پیرۆزبایی لە زانکۆی سلێمانی بە ناوی سەرۆکاتی زانکۆ پیرۆزبایی لە زانکۆی سلێمانی ئەکەم. ئێمەش لە جەنابت و هاوکارانتانیان و ئەکەین. پیرۆزبایی لە شاری سلێمانی ئەکەم کە ئەم زانکۆ کەم زانکۆیەکی دایکە کە هەمیشە هەر لە پێشەنگا بووە. و من دووبارە سوپاسی ئەو ستافانە ئەکەم، سوپاس بەتایبەتی ئەوان توێژەرە بەڕێزانەی کە جەختیان کردۆتەوە و هەوڵێن لە خۆشی و ناخۆشی ئەم شارەیە کە بەشدارن و پێشکەوتنی زانکۆی سلێمانی بەرەو پێشەوە ئەبەن و هەروەها سوپاسی ئەو فەرمانبەرانە ئەکەم، سوپاسی سەرتاسەری ئەنجومەنی زانکۆی سلێمانیش ئەکەم. ئەوە بەڕاستی ئەمە ئەبێ پێویستە ئاماژەی پێ بەم کە وە سوپاسی ئەو لیژنەی باڵای ڕانکینی زانکۆی سلێمانیش ئەکەم کە ئێستاش بە بەردان شەو ڕۆژ ئەخەنە سەر یەک بۆ ئەوەی کە ڕێکخستنەوەی توێژینەوەکان و بگرە هەموو ئەدای ڕیزبەندی زانکۆی سلێمانی ڕێک ئەخەنەوە. ئێمەش سوپاستان ئەکەین پیرۆزباییتان لێ ئەکەین با بڵێین پیرۆزبایی لە هەقۆمان ئەکەین لە هەموومان چونکە زانکۆی سلێمانی خۆشمانە و خۆش پیرۆزباییش لە خۆشم ئەکەم منیش خوێندکارێکی زانکۆکەم و لە سەرۆکی زانکۆ و تەواوی دکتۆرە بەڕێزەکان و کارمەندە بەڕێزەکان و تەواوی خوێندکاران و شاری سلێمانیش پیرۆز بێ دکتۆر با سەرەتا بزانین ئەم دەزگایە کێیە و چۆن هەڵسەنگاندنەکە و زانکۆی سلێمانی چۆن توانی ئەو ئاستە بەدەست بێنێت؟ دەست خۆش بۆ ئەم پرسیارە جوانە خۆی وەکو تۆ بەڕێزیشت ئاماژەت پێیە ئێمە بڵێن کۆمەڵێک هین هەیە هەڵسەنگێنەر هەیە لە وڵاتانی دەرەوەیە یەکی لەوانە کە وێب متریکسە و هەروەها QS شمان هەیە و شەنگایشمان هەیە و هەروەها ڕیزبەندی ئەکادیمیای زانکۆ جیهانەکانیشمان هەیە کۆمەڵێکی تریش هەیە کە پێویست ناکە ناوی بوترێ بەڵام ئەوەی کە ئاماژەی پێبەین زیاتر وێبمەتریکسە لەم کاتەیە. جاری پێشووتریان سیگامای بوو کە ئەمیان ئەمیش زۆر بە قووەتە کە لە ئاستی ئێکسلێنسایە یانی باشترین لە نایابەکانایە لەویشا ئێمە بەڕاستی هەر لە پێشەنگا بووین. بەڵام ئێمە ئەمانە جیاوازیان بەیەکەوە چییە؟ بەڵێ بەڵێ ڕیزبەندیەکانە لە ڕووی هینەکانە جیاوازیان زۆر مەبەستمە ئەو خاڵانە ئەو مەرجانەی کە ڕەچاوی ئەکا بەیەکەوە جیاوازیان هەیە؟ بەڵێ جیاوازیان هەیە لەگەڵ یەکە. ئەوەی وێب مێتریکس فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە شەنگایە و لەگەڵ ئەوانی تریشە. بەهەرحاڵ ئەمەی کە باسی ئەکەین وێب مێتریکس کە ئەمە لە ئیسپانیایە لە ماوەیەکی زۆر ساڵانێکی کۆنە کە ئەمە ئیش ئەکا لەسەر زانکۆکانی جیهانە کە بزانن ئایا ئاستی زانکۆکانی جیهان چۆنە و چۆن نییە یەن هەڵی ئەبژێرن وەکو فلتەریان لێن ئەویش کۆمەڵێک پێوەری خۆی هەیە لە پێوەرەکانە وەکو بڵین بەرهەمی توێژینەوەیە یاخو با بڵین کاریگەری توێژینەوەیە کوالەتی توێژینەوەیە و کەسایەتی ئەو کەسانەی کە بڵێین توێژینەوە ئەکەن ئەمانەش هەر دەوری خۆیان هەیە وەکو با بڵێین خەڵاتی ئەکادیمی زانکۆ ئەمانە دەوریان هەیە ئەمانە لە کوێ چێک ئەکرێن لە کوێ ئەدۆزرێنەوە بەڵکو ئەمە لە ناو سایتە ئەدۆزرێتەوە سایتەکانی خۆمانە توێژینەوەکان لە کوێ ئەدۆزرێنەوە توێژینەوە و کەسایەتیەکان لە ناو هەر لە ناو زانکۆی سلێمانیە با بڵێین لە ناو زانکۆکانە ئەدرۆزنەوە وەکو وەکو با بڵێین Google Scholar مان هەیە ئێمە لە ناو زانکۆی سلێمانیە ئەو توێژینەوانە کە ئەکرێن ئەو ten top ەی کە هەیە با بڵێین سەیر ئەکرێ کە بزانن توێژنەوە زۆرترین توێژینەوە کێ ئەیکات چۆن citation ی بۆ کراوە و چۆن توێژینەوەکان لە چ جۆرە گۆڤارێکا بڵاو کراوەتەوە ئێمە کەسمان هەیە لە گۆڤاری کاریگەر وەکو بڵێن impact factor ی هەیە لە پەنجاکانایە لە هەیە لە چلایە ئێمە کاریگەری زۆری ئەبێ لەسەر چییە لەسەر زانکۆی سلێمانیە کەواتە ئێمە کۆمەڵێک پێوەرمان هەیە لە زانکۆی خۆمانە کە با بڵێن یا بڵێن لەسەر ئەو ئەو دەزگایە کە پێی ئەوترێت دەزگای Webometrics ئەتوانێت ئەم پێوەرانە هەمووی بخوێنێتەوە. خاڵێکی تریش وەکو بڵێین هینیش exchange exchange مەبەستم لەوەیە گۆڕینەوەی مامۆستا لەگەڵ خوێندکارە ئەمەش دەورێکی ئێمە ئەمانەوێت ئیشی لەسەر بکەین ئەمە جارێ تا ئێستاش ئێمە بە تەواوەتی نەچوونێتە ئەم بابەتەوە. یەعنی لەگەڵ زانکۆکانی دیکەیە؟ بەڵێ. لەگەڵ زانکۆکانی دیکەیە مامۆستا و بەڵێ خوێندکار مەسەلەن ئاڵوگۆڕ خەڵک بکەن؟ ئێمە وا بکەین مامۆستا مامۆستا یاخود خوێندکاری دەرەوەی وڵات بەڵێ. لە مەسەلەن لە تورکیایە لە ئەوروپایە بگەڕێتەوە بۆ زانکۆی سلێمانی لە زانکۆی سلێمانی بخوێنێت و و ئەمانەی ئێمەش بچن لە دەرەوەی وڵاتا بخوێنن کەواتە ئەمە exchange ی پێ وترێت یاخود مامۆستای quality باش بڕوا لە دەرەوە بۆ دوایەوە بگەڕێتەوە ئەمی هی ئەمانیش بێ بۆ لای ئێمە ئەمانە خاڵی باشی لەسەرە ئەمە هەمووی ئەزاندرێت کە هەمووی لە سایتەکانە ئاماژەیان پێ ئەدرێت و ئەزاندرێت کە ئەمە ئیشی چۆن لەسەر زۆر باشە دکتۆر ئەمە بابەتێکی زۆر گرنگە لە لەگەڕی ئەمەوەی کە 126 سەنتەریان هەیە لە ئەوروپا و لە ئیسپانیایە کاری ئەم سەنتەرانە هەڵسەنگاندنە لە دواجارە ئێوە لە ڕێگەی ئۆنلاینەوە شێوەکانی و هەڵسەنگاندنەکانتان پێگاتەوە ئەوەی کە گرنگە زانکۆی سلەیمانی سێ بنەمای سەرەکی هەیە هەر سەرۆکی زانکۆش خۆی ئاماژەی پیا کە گرنگی و تایبەتمەندی هەیە تایبەتمەندیەکان بۆ توێژەر توێژینەوەکان چییە بۆ توێژینەوەکان چۆن ئەمێنێتەوە و چۆن ئەبێتە سەرچاوەیەک کە بتوانین سوودی لێ ببینین لە داهاتووە؟ خۆی کە ئێستا تۆزە لەوە پێش ئاماژەم بەوەیە کە ئەڵێی citation citation یعنی بەڕێزت یەی نووسراوێک توێژینەوەیەک ئەکەیت لە توێژینەوەکەیە تۆ سوود لە توێژینەوەکەی من ئەبینی کە من publish م کردووە ڕاستە کەواتە ئەو توێژینەوەی من بە سوودە لەو حاڵەتەیە من تۆ بەکاری ئەهێنیت لە ناو توێژینەوەکەی خۆتا سەرچاوەیە کەواتە ئەم سەرچاوەیە تۆ بەکاری هێنا ئەمە بوو بە بەرهەمێک لە ناو زانکۆی سلێمانیە کە ئەتوانی بەکاری بێنیت ئەمە لێرە کە خاڵێکی سەرەکیە تۆ ئەتوانی بەکاری هەنێکی هەیە وەکو چۆن بڵێم خەڵاتی ئەکادیمی وەرئەگرێت ئەمانەش یەکێکە ئێستا ئێمە چەند کەسێکمان هەیە لە کۆلێجی بۆ نموونە کشتوکاڵە تازە خەڵاتی وەرگرتووە لەسەر ئاستی عێراقە. ئەمەش خۆی بەرهەمێکە کە لە کە بەکارهێنراوە، کە سەیر کراوە، evaluation ی بۆ کراوە، هەڵسەنگانی با بڵێین، هەڵسەنگانی بۆ کراوە. کە سەیریان کردووە کەڵکی ئەوەی یەت کە بەکار بهێندرێ بۆ دواڕۆژە ئیشی لەسەر بکرێ بۆ بۆ ئەوەی کە خۆی مەبەستیانە. ڕاستە. کەواتە ئەمانە کۆمەڵێک خاڵن کە ئەتوانرێت سوودی لێ ببیندرێ. زۆر باشە. جا دکتۆر کاوە جەنابت لە بەشێک لە قسەکانت ئاماژەت بۆ ئەوە کرد کە بۆ نموونە هەر هەڵسەنگاندنەکەی ئەمساڵ 2022 زۆر تیشکی خستۆتە سەر بۆ نموونە quality توێژینەوەکانیش. کام یەک لە توێژینەوەکان زیاتر لەم مەجالەیا خاڵی ئەرێنی وەرگرتووە؟ ئەو توێژینەوە با بڵێین ئێمە دوو جۆر توێژینەوەمان هەیە. توێژینەوەیەکمان هەیە international یە، توێژینەوەیشمان هەیە ناوخۆیی. من نامەوێت توێژینەوەی ناوخۆیەکە زەڕبی سفری کەم، بەڵام توێژینەوە ناوخۆیەکانمان بۆ کۆمەڵێک کاری تایبەت بەکارەهێندرێ، بۆ بەرزکردنەوەی پلەی زانستی بەکارەهێندرێت، بۆ بۆ دەرچوونی تەلەبەی دکتۆرا و ماستەر بە کەڵک یەت، بەڵام زوربەی زۆری ئەو ئەو توێژینەوانەی کە بە کەڵک یەت ئەمانەی نێودەوڵەتین بە تایبەتی ئەو توێژینەوانەش کە impact factor یان هەیە باوەڕپێکراون لە ناو نێودەوڵەتیە. ئەمانە سوودی زۆریان لێ ئەبیندرێت بەڵام ئەوانی تر زۆر بە کەمی سوودیان لێ ئەبیندرێت لە ڕووی ئەوەی کە بچن بۆ سەرچاوەکە بەدواداچوونی بۆ بکرێت و لە ئینا ئەوە ئەوە من نامەوێت زۆر بچمە ناو قوڵای بابەتەکەوە بەڵام ئەوەی کە بابەتی زیاتر کە باسی ئێمە ranking ی ڕیزبەندی زانکۆی سلێمانیەکەین زیاتر پەیوەندی هەیە بە توێژینەوە نێودەوڵەتیەکان کە ئەم توێژینەوە نێودەوڵەتیانە خۆی بزوێنەرێکی ئەلکترۆنی هەیە لە Google Scholar با بڵین لە هینا لە Webometrics ە خۆیان ئەزانن دەق ئەو دەق ئەزانن کە ئەم وێب سایتە چونکە ئێمە سایتەکە ڕێک کە کلیکی زانکۆی سلێمانی ئەکرێ لە Webometrics ە یەکسەر سایتی زانکۆی سلێمانی یەتە پێشەوە کە زانکۆی سلێمانی هاتە پێشەوە Google Scholar ی خۆشمان هەر یەتە پێشەوە کەواتە هەموو داتای ئێمە لە بەردەستی Webometrics ایە کەواتە تۆ لێرەیە سوودی زۆری کە ئەیبینن ئەمانەی کە لە هینایە لە ناو Google Scholar ایە، بەڵام ئەوانەن کە کاریگەری فاکتەری کاریگەریان هەیە واتە impact factor یان هەیە. دکتۆر ئایا بۆ نمونە ڕیزبەندی لەم جۆرە بەدەستهێنانی دەستکەوت و سەرکەوتنی لەم جۆرە واش ئەکات بۆ نمونە ڕێخۆشکەر بێت کە ئەگەر توێژینەوەیەکی نێودەوڵەتی بکرێت لە وڵاتانی دیکە لە زانکۆکانی دیکە سوود لە توێژەرانی ئێمە وەربگیرێت واتە ئەم لینکەش دروستەکا؟ بێگومان بێگومان زانکۆ ئێس ئەو توێژینەوانەی کە ئەم بەڕێزانی خۆم باسیان ئەکەم توێژینەوەکان بە خۆشمەوە توێژینەوەکان لە سا هەشتای citation ی کە بۆ کراوە کە سەرچاوەکان کە وەرگیراون لە زانکۆکانی دەرەوە وەرگیراوە نەگەینە چونکە ئێمە بڵین لینک زۆری لەو توێژەرانەی خۆشمانە لینکیان هەیە لەگەڵ دەرەوەیە کە سیر ئەکرێت ئەزانرێت کە چەند کەس لە زانکانی دەرەوەیە کە خوێنویەتیەوە سەیری کردووە download ی کرد یانی وەری گرتووە paper ەکەی وەرگرتووە بەکاری هێناوە چەندی خوێنویەتیەوە یا چەندی وەری گرتووە citation ی بۆ کردووە و چەندیشی download یانی بە سێ شێوە بۆی کراوە کەواتە ئەمانە هەمووی سەرچاوەکانی زانکۆی سلێمانی بەو شێوە ئاستە نییە کە تەنها ئێمە لە ناو زانکۆی سلێمانە سوودیان لێ بینین لەوانەیە ئێمە چەند کەسێک سوودی لێ ببینن لە ناو زانکۆی سلێمانیە بەڵام ئەوەی کە سوودی زۆری لێ ئەبینێت زانکۆکانی دەرەوەی دەرەوەی وڵاتە یا دەرەوەی هەرێم. مەبەستم ئەوەیە ئایا وا ئەتوانێ بێت مەجالی کاری هاوبەخش هاوبەش ببورە دروست بکات بەڵێ. لەسەر ئاستی نێودەوڵەتی؟ نێودەوڵەتیە بەڵێ ئەوەش دەتوانرێت ئێستا زۆری لە توێژەرەکانمان زۆری پەیوەندیان هەیە لەگەڵ مالیزیایە، لەگەڵ ئەوروپایە، لەگەڵ ئەمەریکایە کە توێژینەوەکان بە هاوبەشی ئەکرێت ئیتر کاتێک کە publish یش ئەبێت هەردوو affiliation ی واتە هەردوو بڵێین زانکۆی بڵێین سلێمانی یاخود زانکۆی ئەو وڵاتەی کە بڵێین ئەوروپا بێ یا وڵاتێکی تر بێت هەردوو هینەکەی تیا ئەنووسرێت بۆی کە بزانرێت کە ئەمە لە دوو وڵاتی لە دوو شوێنی جیاوازە سوودی لێ بیندراوە کەواتە خۆی گۆڕینەوەی گۆڕینەوەی توێژینەوە یە communication لە نێوانیشان زۆ زۆر گرنگە ئێستا ئەم کاری هاوبەشیە کاری هاوبەش یەکێکە لەو خاڵە گرنگانەی کە ئەکرێت. زۆر باشە دکتۆر بێینەوە سەر بابەتە سەرەکیەکەمان یانی باسی خاڵێکی زۆر گرنگی کرد ئەوەیە کە ئاڵوگۆڕی زانست و زانیاری لە نێوان خوێندکار و مامۆسا و دکتۆرە بەڕێزەکان ئەگەر لە هەر وڵاتێکی ئەوروپا بێ یاخود لە زانکۆی سلێمانیا بێ بۆ ماوەی دوو ساڵ بێت لێرە وانە بڵێتەوە یاخود بخوێنێ ئەمە بێگومان تێکەڵبوونێکی زانست و زانیاری دروست دەکات و ئەتوانین زیاتر دەوڵەمەندی بین بە توێژینەوەکان. ئەم ئاستەی کە ئێستا زانکۆی سلێمانی بە دەستی هێناوە ئەمە دەستکەوتە با ئێمە ئەم دەستکەوتە بە هەلێک بزانین بیبەخشینەوە کە بەخشیمانەوە هەم دکتۆرە بەڕێزەکانی وەکو بەڕێزتان هەم خوێندکارە ئازیزەکان چونکە داواکاری ئێوە هەمیشە لە خوێندکاران توێژینەوەی باشترینە کە پێشکەشی بکەن ئەمەش پێویستی بەو توێژەرەیە کە توێژینەوەکەی سەرکەوتنی بەدەستهێناوە بۆ منێکی خوێندکاری ڕوون بکاتەوە بە چی پێوەرێک دەست پێ بکەم چۆن بتوانم ئاستی خۆم پێشکەش بکەم وەکو خوێندکار وەکو خوێندکار وە لە دوای خوێندکاریش ئایا ئێمە زانکۆی سلێمانی چۆن ئەم دەرفەتە ئەیا بە سێکتەرەکانی کە بۆی کە بتوانێ پلەبەندی خۆی بۆ ساڵی داهاتوو زیاتر دەوڵەمەندتر بکات؟ جوانە خۆی ئەگەر با باسی خوێندکار بکەین لەگەڵ سەپەرشتیارە خوێندکار ئەوانەی کە بەتایبەتی ئەوانەی کە ماستەر ئەخوێنن. هەمیشە پەیوەندیەکی ڕێسیان بەیەکەوە هەیە. بالضبط ئەمە وەکو وایە کە سەرەتایەکە چۆن یەکێ لە پۆلی یەکی undergraduate ە کە دەست دەکات هیچ نازانێت لە بواری یەکەم ساڵە تۆزە نەشارەزایە لە بواری خوێندن کە لە ناو زانکۆی ئەخوێنێ ئەمەشیان بە هەمان شێوەیە کە کاتێ ئەچێتە. خوێندن لە ماستەرە شارەزایەکی ئەوتۆی نییە بەڵام ئەبێت چیە سەرپەرشتی بکات ئەو سەرپەرشتیارە ئەبێت هاوکاری خوێندکارەکە بکات خوێندکارەکەش ئەبێت لەگەڵ لە پرۆپۆزەڵەکە یان با بڵێن ئەو پرۆژەی کە هەیەتی کە ئەیەوێت ماستەری ماستەرنامەکە بنووسێت با بڵێین ئەبێت هاوکاری بێت بۆ ئەوەی کە بتوانێت شتێک لە مێشکیا بەدواداچوونی بۆ بکە ئەگەر نا تەلەبەکە نازانێت چی بکات و چی بنووسێت و بەڵام ئەوەی کە ئەبێ بە سەرپەرشتیاری لەبەرئەوەی کە بڵێین پرۆفسۆرێکی یاریدەرە یا پرۆفسۆرێکە یا مامۆستایەکە بە هەر شێوەیە بێت ئەمە چەند مەرحەلەیەکی بڕیوە تەجروبەیەکی زۆری هەیە ئەبێ هاوکاریی ئەوتۆی بکا کە بیکا بە کە بێتە سەر خەت کە کاتە سەر خەت ئێمە وەکو بڵێین لە کۆتایەکە لیژنەی بۆ دانێ سیمیناری بۆ ئەکرێ و ئەم تەلەبەیە تر بۆی کە باش سەرکەوتوو بێ ئەمجا بڵێین دەست دەکا بە توێژینەوە. جا من ئەمەوێت لەوەوە دەست پێ بکەم ئەمەوێت کە بۆ توێژینەوەکەم بەڵام دکتۆرا وا نییە دکتۆرا ئەوە لەو مەرحەلەیە دەرەچێت و ئیتر ئەوە ڕێک بڵێن ئەبێت پرۆپۆزەڵەکە بێت لەگەڵ دکتۆرا تەلەبە خوێندکارەکە و مشریفەکە بە شێوەیەکی سەریعتر ئیشەکە بەڕێ بکەن. بە نسبەت توێژینەوەکە ئەمە پرۆپۆزەڵە کە دانرێ ئەمجا دەست دەکرێ بە خوێن بە نووسین بە نووسین و تەجروبە دوو شێوەی جیاوازە ئەوانەی ئینسانەکانن زیاتر بڵێن لە ڕووی زیاتر بە نووسینەوە خەریکن بەڵام ئەمانەی کە عیلمەکانن ئەبێت تەجروبە بکەن لە موختەبەراتە و لە دوای ئەوە کە تەجروبەکانیان کرد ئەمجا دەست دەکەن بە نووسین جا ئایا نەتیجەکان چییە ئیتر ئەوە خۆیان ئەکەوێتە سەر بواری بابەتەکە کە نەتیجەکە تەواو بوو دەست دەکرێت بە نووسین نووسینەکە تەنها خۆی خوێندکارەکە ناتوانێت شێوی نووس ئەبێ فێر بێ کە چۆن بنووسێت وە چۆن دیزاینی نووسین زۆر زۆر مهمە بە چ گۆ شێوەی ئەبێ گونجاویش بێت لەگەڵ گۆڤارەکە یا چ جۆرە گۆڤارێکیشە ئەینووسیت ئەبێ ئەمانە هەمووی شارەزایی تیا هەبێت. کەواتە دکتۆر ئەو پێوەرانەی کە سەرپەرشتیارەکە بۆی دانێ هەتا تەنانەت لە خاڵبەندیشا بتوانێت چۆن تۆژینەوەکان نووسێ ئێستا لەوانەیە پرسیارێک لێرەیا دروست بێ ئایا بە پێی پێویست کە هەمیشە زۆر جار ئەمە گرفت بووە هەم بۆ خوێندکارەکان سەرچاوەی دروستمان هەیە پێویستمان هەیە لەبەر دەستدا بە زمانی کوردی کە بتوانێت هاوکاری توێژینەوەکان بێ یان ئەبێ پەنا بەرین بۆ سەرچاوەکانی تر بە زمانی جیاوازەکان؟ ئەزانی چۆن من توێژینەوە ئەڵێم هەوڵ دراوە ئاسانکاری بکرێ بۆ وەڵاهی من لەگەڵ ئەوەیام زیاتر توێژینەوەکان لە زمانی ئینگلیزیا بێ بۆ سەرچاوەکان زۆرتر لە ئینگلیزیا زیاتر وەرئەگیرێت زیاتر ئەتوانیت بە ئاسانتر دەستت ئەکەوێت وە کوالێتی توێژینەوە باشتر وەرئەگیرێت کوالێتیەکانیان باشتر ئەبێت وەکو لەوەی کە لە زمانی کوردیە من خۆشەویستیم بۆ زمانی کوردی زۆر زۆرە وە نەبێ کە بڵێم بەس بەڵام توێژینەوە بە کوردی ئەگەر بکرێت یا بڵاو بکرێتەوە بە باشی ئەزانم لە سەرەتاوە بە ئینگلی وەکو سەرچاوەکان لە ئینگلیزی وەربگیرێت و ئەمجا گەر بە کوردی بینوسێتەوە شتێکی باشە دوای ئەوە ئەژمێنێتەوە ئەژمێنێتەوە ئەوە شتێکی باشە بەڵام بۆ عیلمیەکان ئیجباری ئەبێ بە ئینگلیزی بێ جا ئەم توێژینەوانە جۆری هەیە نەتیجە ئەزانێت ئەو ئەنجامەی کە تۆ وەری ئەگری لە توێژینەوەیە ئایە بۆ چ جۆرە گۆڤارێک ئەگونجێ گۆڤارەکە ئەگەر نەتیجەکە ئەنجامەکان زۆ زۆ باش بوون ئەتواندرێت بۆ گۆڤارە بنێردرێت کە impact factor ی هەبێت لە Clarivate Analytics ا بێت و سوودی لێ ئەبیندرێ هەم بۆ خۆمان کە ئەمە ئەم بەڕێزە quality تۆش ئەگۆڕێ ئەڵێن ئا ئەم کەسە خوێندکارێک بۆ سەرکەوتوو بۆ لە impact factor ە لە Scopus ا بڵاوی کردوتەوە ئێمە ئێستا خوێندکارمان هەیە ئەمەنە بە توانایە ئەمەنە بە توانایە ساڵی پار لە سەروی سی توێژینەوەی کردو خوێندکاری دکتۆراش لە دوو ساڵە خوێند توێژینەوەیکی یەکجار زۆری کردووە دەست خۆشی لێ یەکەم زۆر زۆر هینا ئەیەوێ زووش هین بکات مەسەن گفتوگۆی دکتۆراکەی بکە بەڵام بە پێی ڕێنماکە ڕێگای پێ نادرێت لە دوو ساڵە بۆی بکرێت ئەبێت سێ ساڵەکەی خۆی پڕ بکات ئەمجا توانرێت هین بکە ئەوە ڕێنماییە و ئەبێ ئێمە قبوڵمان بێت لەو بارەیەوە جا خوێندکاری باشمان زۆرە لەم گەنجانی ئێستایە خوێندکارمان هەیە ئینگلیزیی باش دەزانێت و لە ئینسانەکانیشا کەسی زۆر زۆر بە توانامان هەیە لە توێژەر لە گەنجەکانە کە ئێستا دکتۆرا ئەکەن و توێژینەوەی باش سەرکەوتوو هەیە و بەرهەمی. ئەو توێژەرانە و ئەو خوێندکارانەی کە ئێستا لەم چەند ساڵەی چوار پێنج ساڵەی کە هەمانە بەرهەمی ئەمانەیە کە ئێستا ئێمە ئەڵێین زانکۆی سلێمانی زۆر باش دەستیان خۆش بێت جا دکتۆر بێگومان نەزانین ئیمکانیت پێویستە بۆ ئەنجامدانی توێژینەوەکان هەنێک جار لانێ توێژینەوەیەک لەبەر نەبوونی جیهازێک وا بکات تۆزێک پرۆسەکە خاو بێتەوە هەتاکو لە دەرەوە دابین ئەکرێ لە دوای بەدەستهێنانی سەرکەوتنی لەم جۆرەوە ئیشەڵا بەردەوامیەکەی وا ئەکات بودجەیەکی زیاتر دابین بکرێت بۆ توێژینەوەکان مشوری ئەو بوارانە بخورێت کە لەوانەیە لە ئێستایا کەم و کوڕیەکی تیابێت پەیوەندیدار بە توێژینەوەکان. هی بەداخەوە من باسی باسی بودجەت کرد باس بودجە بودجە لە زانکۆی سلێمانیە نییە تێگەی چۆن بودجە لە زانکۆی سلێمانیە نییە ئێمە ئەم کەم و کوڕیانە بە چی کاتە پڕ ئەکرێتەوە دکتۆر؟ هەنی کە گەورەترین گەورەترین کێشەی زانکۆی سلێمانی کە هەیەتی وەکو زانکۆی سلێمانی من قساکەم ئێمە سنووقمان هەیە پارەشی تایە هەتا پارەی توێژینەوەش سەرف ناکرێت یعنی کە تۆ پشتگیری لە هینەکانی خۆمان بکەین توێژەرەکانی خۆمان بەداخواڵێم ڕێگری هەیە لە کە ئەم توێژینەوانە کە پارەیەکی زۆر توێژەرەکان لە گیرفانی خۆیان ناوێت و ئێستا من لەوە کە من ئێستا لێرا دانیشتوم کەم قسەیەکەم بەرپرسم لە قسەکەی خۆمە ئەترسم دوایی یەک دوو ساڵی تر زانکۆی سلێمانی ئەنجامەکەی بێتە خوارەوە لە ئەنجامی ئەوەی کە کۆمەڵێک لە توێژەرەکانمان گیرفانیان بەتاڵە ناتوانێت یانی بڵێم توێژینەوەکە هەیە بەس ناتوانێت پەپلیشی کە بڵاوی بکاتەوە لەبەرەوەی کە پارەی ئەوێت ئێ کە تۆ پارێت کە پارەکەش سەرف نەکرێت پارە مووچەکە ناتوانێت بە مووچەی مامۆستایەکە بتوانێت ئەم هینە بکەیت. یانی هەموو تێچووەکە لە ئەستۆی خودی کەسەکەیە؟ هەموو لە کەسەکەیە، لەو کەسانەیە کە لەوێ توێژینەوەکە ئەکەن. ئەمە خۆی کارەساتە بەڕاستی. من لێرەشەوە ئەیڵێم هیوادارم هیوادارم خوێندنی باڵاش و وەزارەتی دارایی بێنەوە سەر خەت هاوکاری زانکۆکانی هەرێم سەرتاسەری هەرێم بکەن بتوانن کە پاداشتی توێژینەوەکان بەن بۆ ئەوەی کە هەرێمی کوردستان و بەتایبەتی سلێمانی بەرەو ببێ بە پێشەنگ لەسەر ئاستی عێراقا چونکە ئێمە وەکو بەڕێزتان ئاماژەتان ئێمە هەتا لەسەر ئاستی عێراقە سێیەمین ئەگەر بهاتایە و ئێمە توێژینەوەکانمان بڵێین کەسی زۆر بەتوانامان هەیە و بتوانێت هینی بۆ سەرف پاداشتی بۆ سەرف بکرێ ئێمە کێشەمان لە ڕووی زانستێکەوە نییە ئێمە خەڵکی وشارمان زۆ زۆرە بەڵام ئەوەیە کێشەکە ئەویشان ئەبێ هاوکاری دەی بە هیوایەوەین کە ئەم کێشەیە لە ڕێگەی ئەوەی کە دڵخۆشین ئەم پلەبەندییەمان بەدەستهێناوە، چونکە ئەم پلەبەندییە لەوانەیە گرنگی و تایبەتمەندی خۆی هەبێت و وا بکات ورەیەکی زیاتر بخاتە ناو زانکۆ و مامۆستا و دکتۆرە بەڕێزەکان و توێژەرە بەڕێزەکان. ئەوەی کە گرنگە چاوێک بۆیا بخوێنێتەوە کە پێداویستییەکان چین، دەرخستەکان بخرێتە بڕوو بۆی کە توێژەرەکانمان ساڵێکی کە هەوڵی ئەوە بەن لە هەرێم یەکەمین تموحی یەکەمی عێراقیشمان هەبێ بۆی کە بتوانین زیاتر شارەکەمان بەرەو پێشەوە بەرین و کەسانی ئەکادیمی و دکتۆرە بەڕێزەکانمان زیاتر بێنە پێشەوە و کاری خۆیان بە ئەنجام بگەین ئەوە هیواتمانە. فعلا ئەمە زۆر زۆر تەواوە جا ئێمە باسی خاڵێکی بچکۆلە کە لە بیرم چوو باسی کەم کەم باسی ئێمە ئاستی عێراقەکەین کە سێمین بەڵام لەسەر ئاستی وڵاتە عەرەبەکانیشە لە سەوسیین ینی زۆر باشین و لەسەر ئاستی نێودەوڵەتیە لە 1970 2970 کەواتە ئێمە زۆر زۆر لە 8000 و ئەمانەوە هاتوینەتە خوارەوە بۆ بۆ زۆر ئاستێکی باشە ینی من ئێمە چاوەڕێ ئەوە ناکەین تەنها لەسەر ئاستی هەرێم و عێراقا بێت ڕیزبندیەکەی ئێمەیە ئێمە چاوەڕێ ئەوەکەین لەسەر ئاستێکی نێودەوڵەتیا بێ کە ئێمە منافەسە بکەین چۆن بڵین هارڤەردە یاخو با بڵێن ئۆکسفۆردە ئەمانە کە هەمووی لە لە ئەگەر سەیری شانگای بکەیت ranking ی شانگای لە ئاستی یەکەمایە ئێمە ئێمە چاوەڕێی ئەوە ئەکەین نییە بێینە ناو ئەو ڕیزەوە کە لە ئاستێکی باشا بین نەک ئێمە بێینە سەر ئەو ئاستی یەکەمە نا باسی ئەوە ناکەین کە ئێمە بڵێین بڵێین ئێمە بێینە ئاستێکی باش لە ناو نێودەوڵەتیەکەیە چاوەڕێ ئەوە نەکەین تەنها ئەمە لە هەرێما بێت یاخو لە عێراقێ بەڵکو ئێمە مانەوێت لەسەر ئاستی نێودەوڵەتیشا ئێمە باش بین. جا ئەمە ئەکەوێتە سەر ئەوەی کە پشتگیری حکوومەتی هەرێم هیوادارین کە هاوکار بن لەگەڵ هەموو زانکۆکانی هەرێمان نەک تەنها بڵێین زانکۆی سلێمانی و ئیشمان بۆ بکەن. دەستان خۆش هیوادارین بێت. بەو سپاس بۆ شێوەیە ئێوە بێت چونکە دکتۆر. شانازیەکە منیش بۆ سپاس بۆ کوردە لە کۆتاییا. زۆر دەستان خۆش سپاست بێت. دەکەین سپاس بۆ دکتۆر ئێوە کاوە. بێگومان ئێوەش.